من پێم سەیرە برادەرانی یەکێتی بایکۆتی کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران دەکەن و نایەن. ئێمە بە هیچ شێوەیەک پێمان وانییە کە ئەنجومەنی وەزیران ببێتە شوێنی کێشە، بەڵکو هەموو ئەندامان و بەشداربووانی ئەم حکومەتە پێویستە ئەگەر گرفتیان هەیە یان ڕخنەیان هەیە قسەیان هەیە لە کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران قسەکانی خۆیان بکەن. بەڵام ئەوەی ڕاستی بێ، دوای ئەوەی کە هاوکار جاف لە هەولێر شەهید کرا و ئێمە داوامان کردووە کە تۆمەتباران ڕادەستی دادگا بکرێن، کێشەکان گەورە کران. پێواتە ئەگەر ئێستاش تاوانباران یان تۆمەتباران تاکو حکم نەدرێن، تاوانبار نین، بەڵام ئەو تۆمەتبارانە ڕادەستی یاسا بکرێن و لێژنەی هاوبەشی شەبن لێکۆڵێنەوەی تێدا بکەن. پێم وایە ئەمە کوێرەکەیە، دەکرێ ئێمە دەست بە هەموو قسەکانی تر بکەینەوە و حکومەت لە سەرەتاشمانە، سەرەتاش گوتومانە حکومەت حکومەت یامو هەرێمی کوردستانە. هیچ ناوچەیەکی هەرێمی کوردستان جیاواز نییە لە ناوچەکانی تر و ناشکرێ بۆ بابەتی سیاسی یان بابەتێکی شەخسی ناوچەگرایەتی بکرێ لەم بابەتەوە. بۆیە ئەوەی بەرژەوەندی وڵاتەکەی لا گرنگە، بەرژەوەندی خەڵکەکەی لا گرنگە، هیوادارم بێن ئەرکی نیشتیمانی خۆیان بەجێ بێنن و بەشداری لە کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران بکەن بۆ چارەسەری ئەو گرفتانەی کە هەناشە.